رزدار اندازیار طیب کجو ریو بری گشه پیدان پیش ساتیا حولی ری جه حولی ری لگل میا دن باش رزدار اندازیار طیب سپاس با آماده بونا و دام از راندنا کارگه کا موبایلان پینگا و کا دنیا گشه پیدان کردستانه یه جبو بازارا و هفرکیا بر همین هاوردکری موبایلن هاوردکری چطه پیش بینی کرن؟ زور سپاس بو او درفته براستی هر وکو آشکره لأولویاتی کابینه نویمی حکومت یهرمی کردستان گرینگیدانی زیاتر بوا با کرتی پشت سازی و گرینگیدانی زیاتر بوا با برهمین آخوی او کارگیش وکو لراپورتکه برز راندیار بو درست کردنی موبایلی که لو کارگانه که للان برای براتی کمان و وزارت کمان آسانکاری تواوی بو کرای بو پیدانی مولد و هر وابو دابین کردنی زوی و بو دابین کردنی حلی کار بو گنجان و بو او دستی کاری خومالی. طبعا اولا نتیجه داده که برهمی ناو خواه بو و دکا او سررای زیاد کردنی حلی کاریان رخصاندنی حلی کار بو گنجان من و دکا او برهمه لناخوی حرم که دروس کرا پیویز بوانا که ایتر برهمی زیاتر هاورده بکره که وادکه او عمله صعبه بگره تاو لناو حریمی کردستان کاری پی بکره و مداوله بکره. بله، رزدار اندازیار طیب. اف موبایل دمه که دکت یا دکوه بازارین حریم کردستانی ده هجماره که زورین موبایلین دنجین هاورده کری دناو بازار ده هنه. ریوه بریه که وکه ریوه بریه آوه گشه پیدانه بریه مولاته پیده ده بگومان بازار جی شوپاندیه بو برهمه که بوی آوائی هنگ توقع دکن پیش بیند کن بگهنه چه انجامه که بو پیدا کرنا بازار جی بو برهمه که بوی آوائی کو جه دست گنجین کردستان بی درست کرن؟ بله اما هر بیداد که او برزان او خواهن کار سردانی کردین براستی که باش اوی که پروژه که ترح کرد اما با بابتی که باش مانزانی چکه ای که لو بابت نویانه هنی که لو کارگانان او برهمانه که پیداویستی سرده من براستی که پیوندی به کمپیوتر و به تکنولوژی و هیا که پیداویستی همو تاکیه که براستی بای اما که وکو پیویست آسانکاری من بو کرد و او وکو هنگاو یکم وکو باسیشتان کرد مانگانه 30,000 موبایل درست ده که بلام لبرنامه هم ده هیل و دوام و سیمیش درست بکن که بگین هم عددی هلی کارکان زیاد بکن هم برهمی مانگانه کارگش زیاد بکره که او به نتیجه دبته هاندانه که باش بو برهمی ناخوه زیاد کنی برهمی ناخوه رخصاندنی هلی کار که امش بابت اکی نویه براستی به نزبت بازاری حریمی کردستان و عراق و تنانت لروشالاتی نوراستیش که کارگه اکی لو شیوه دابه مزره لحولیر جا که هنگاو اکی نویه و بازار اکی نویه که اکتایب بو آینده بو حریمی کردستان چی له پلنده که لسر هیله لکمپانیه گورکانی جیهان که به هوباشی بین حریمی کردستان دوانه لپلانتان لیشوکاری روژانتان هبیتن که کار لسر بکن بو آینده اوی هیا بله اما پیشوازی لهمو هنگاویگ دکین به پی او یاسا و رسانه لبردسمانه لوزارت و به هاوکاری وزارت پیوندارکان اوانه که پیوستن به پروسه گشه پیدای پیشت سازی بلا ما وکو هنگاوی یکم که تجربه کی خومالی و تجربه سینیه که اوانیج لگر یانن وکو هنگاوی یکم شتیگی باشه که دمی آماجه باش بکم که دستی کاری او کارگه وکو باسش کرا زیادتر لستان و حتو حفتی دستی کاری خومالیه بلا هم خبره کی بیانیه و دواتر لحولی او دان که او کارگه و کارگه هاوشیوشی که لداهاتو پیشکشی داوکانی هم کن هاوکاریان دبین با برای پیش بردنی زیادتری برهم لو بواری که باز ذکره باشه در فتح تا بگو من بو بواری جیواز جیوازیش که اگر با برهینر هبن یعن کمپانیای دیگه و کارگی دیگه جیهانی هبن روب لکن حریم کردستان بوده مزرندنی امجور کارگانه و کوتت بازار کنوه درگه کراوه بلام استاد چون برهم اکی لو شوه بناسی نوا خلق بیاویتن بکریتن چون هانی او خلقه دادن خلق حریم کردستان دادن که برهمی ناو خوب کرن بله
بله لێرە و بەڕاستی هانی کڕیاران یان ئەوانەی کە مۆبایل بەکاردێنن بۆ لەمەو پاش کە بەڕاستی گرنگی بەو بەرهەمەی خۆمالی بدەن کە ئەو بەرهەمە پێش ئەوەی عێراقی بی کوردستانیان چونکە کارگەکەی لە هەولێر دروست کراوە و لەسەر بەرهەمەکەژ نووسراوە کە ناوی مۆبایلەکە و مەیتن عێراق نووسراوە کە بەنەتیجە ئەوە هەم کوردستانیە اینجا عێراقیە چونکە کارگەکەی لە هەولێرە و نرخەکەشی بەڕاستی گونجاوە لە چاو بازار دەکرێ چونکە بەڕاستی کێبڕکێ لەسەر ئەساسی نرخ و لەسەر ئەساسی کواڵەتی دەکرێ بۆیە من بە ئەو بەرهەمە هەم وەکو کواڵەتی هەم وەکو نرخەکەشی بە شتێکی گونجاو دەزانم کە دەکرێ ئیسفادەی لێ بکرێ. کاک تایب، هیچ پێکهاتەیەکی ئەم مۆبایلە لە هەرمی کوردستان خۆی بەرهەم دەهێنرێتن یان تەنها ئەوەیە لێکدانەوەیە تەجمیع لە کوردستان دەکرێتن؟ وەکو ئەوە پارچەکان نەخێر، پارچەکانی هەمووی لە دەرەوە دەهێنرێ، بەڵام بەڕاستی زۆر بە دەقیقی لێرە کاری لەسەر دەکرێ، هەموو پارچەکانی لێرە بە دەقیقی و بە خبرەیەکی باش کاری دەکرێ، بەڵام ئەمن ئەوەی بە هەنگاوێکی باش دەبینم چونکە ئێستا ئەو ئوسلوبی کارکردنە لە زۆربەی وڵاتان پەیڕەو دەکرێ. بەڕاستی شەرت نیە هەموو شتەکان لەو وڵاتە دروست بکرێ، بەڵام گرنگ ئەوەی ئەو بەرهەمە لەو وڵاتە دروست دەکرێت چونکە هەلێکی کاری زۆر دروست دەرەخسێنێ، هەروەها سەرماکەی مداوەلە پێدەکات لە ناو وڵات و بە نەتیجە خوتوە یەکەم تەوان ئەوە هەنگاو یەکەم ئەوانە وەکو بازرگانی کاریان کردو هێناویانە، هەنگاوی دووەم لێرەوە وەکو تەجمیع و دروستکردنی مۆبایلەکە لێرە دەست پێدەکەن بە ئومێدی ئەوەی هەنگاوی سێمیان ئەوە بی کە بەڕاستی پارچەکانیشی لێرە دروست بکرێن کە دەکرێت ئەوە لە هەنگاوی سێم ئەو کارە بکرێ و تەوان ئەوەش بە تەنیا بەو خاوەنکارە ناکرێ، بە هەماهەنگی و بە هاوکاری و ئاسانکاری لەلایەن حکومەتی هەرێم و لایەنە پەیوەنددارەکان دەکرێت ئەو کارە بکەین لە داهاتوو. باشە، ئەگەر بەگشتی باسی هاتنی کارگە و کۆمپانیا بیانییەکان بکەین بۆ کوردستان و بۆ هەولێر بەتایبەتەوە بەڕوبەری گەشەپێدان لە هەولێر گەشەپێدانە پیشەسازی، ئێستا هاتنیان لە چ ئاستاکدا یان ژمارەیەك لەبەردەستە بزانین چەندی هەن؟ بەلێ، ئەمە لێرە ساڵانە پلانی خۆمان هەیە بەپێی ئەو پلانەی کە هەیە مۆلەت دەدرێتە کاریەکان. تاوان ئەمە دەتوان باسی سنووری پارێزگای هەولێر بکەم، تاوەکو ئێستا زیاتر لە هەفتا مۆلەتی پرۆژەی پیشەسازیان مۆلەتی کارگەکان مانداوە. بەڕاستی ئەوەش ڕێژەیەکی باشە لە چاو ساڵانی ڕابردوو کە ئەو کارگانە مۆلەتیان وەرگرتی و کارگەکانیش هەمە جۆرن و هەموو ئاسانکاریەکیشیان بۆ دەکرێت کە بەپێی ئەو یاسا و ڕێنمای و ماوەی کە بۆیان دیارکراوە کارگەکان بکەونە سەرکار و بەرهەمەکانیان بکەوتە بازار. ڕێزدار ئەندازیار تایب کەژوو، ڕێبەبەری گەشەپێدانی پیشەسازی هەولێر ژێ هەولێری لەگەڵ مەبووی. گەلەک سپاس بووە، دەم باش.